بەهۆی لافاوەوە لە باڵەکایەتی 30 گوند و لە برادۆست حەوت گوند خزمەتگوزارییەکانی هاتوچۆ و ئاو و کارەبایان پچڕاوە. بەهۆی بارانی بەلێزمە و بەخوڕ لافاوێکی بەهێز دەڤەری باڵەکایەتی لە قەزای چۆمان و دەڤەری برادۆست لە قەزای سۆرانی گرتەوە و زەرەر و زیانی مادی زۆر بەر هاوڵاتیان کەوت. لافاوەکە لە باڵەکایەتی ناحیەی سمیلان و دەربەند و حاجی ئۆمەران و گوندەژۆری گرتەوە و بەو هۆیەوە زەرەر و زیانی مادی زۆر بەر هاوڵاتیان کەوتووە و دوو پردی هاتوچۆ داڕماون و 30 گوند خزمەتگوزاری ڕێگاوبان و ئاو و کارەبایان بە تەواوەتی پچڕاوە. لە ناحیەی سیدەکانی سەر بە قەزای سۆرانیش بەهۆی لافاوەوە سێ پردی هاتوچۆ داڕماون و خزمەتگوزاری هاتوچۆ و ئاو و کارەبایان بە تەواوەتی پچڕاوە. هەر لە سیدەکان تەرمێک دۆزرایەوە لەلایەن بنکەی بەرگری شارستانی سیدەکان تەسلیمی ئاسایش و پۆلیس کرا، ناسنامەی دیار نییە، ئەمە جگە لەوەی 10 باخچە و ڕەزی هاوڵاتیان زەرەر و زیانیان پێگەیشتووە. دیارە شەوی ڕابردوو لە چەند شوێنێکی قەزای چۆمان و دەڤەری باڵەکایەتی لافاوی گرتوتەوە، ناحیەی حاجی ئۆمەران، دەربەند، گوندەژۆر و ناحیەی سمیلان لە دۆڵی ڕوستێ، ڕووباری دۆڵی ڕوستێ و گوندەکانی تووشی زیان بووە. خۆشبەختانە زیانەکان گیانی نین، زیانەکان مادین و زیانەکانی تریش زیانی خزمەتگوزاری ڕێگاوبان، ئاو، کارەبا و پچڕانی ڕێگاکانی چەندین گوند. بێ پلانی حکومەت لە شێوازی دروستکردنی پرد و ڕێگاوبانەکان لە ناوچە شاخاوییەکان وایکردووە لە ئەگەری هەر ڕووداوێکی سروشتی زەرەر و زیانی زۆری مادی لێبکەوێتەوە. هاوڵاتیانی باڵەکایەتی نیگەرانن لە حزبی دەستەڵات کە بەر لە هەڵبژاردن کاندیدەکانیان شەڕیان بوو لەسەر پاککردنەوەی ڕێگاوبانەکان، بەڵام دوای کۆتایی هەڵبژاردن ئاوڕی جدیان لە ڕێگاوبان و پردەکانی دۆڵی ڕوست نەداوە کە بەهۆی لافاوی بەهاری ڕابردوو خراپ بووبوون، هەر ئەمەش وایکرد ئێستا زەرەر و زیانەکان زیاتر بن و ڕێگای چەند گوندێک بە تەواوەتی بگیرێت. ئەم ڕووداوە سروشتیانە چەندین ساڵە دووبارە و سێبارە دەبنەوە، بەڵام هەرچەندە لەبەرەوەی ڕووداوێکی سروشتی ئێمە ناتوانین گلەی لەو ڕووداوەی بکەین، بەڵام گلەی مە لێرانە ئەوەیە لە حکومەت کە جسر، ڕێگاوبان، کارەبا، ئاو بە شێوەیەکی هەندەسەیی دروست ناکرێ. کە تو ناوچەیەکی شاخاوی بی، ڕێگاوبان و جسروان بە شێوەیەکی هەندەسەیی دروست نەکرێن، هەمیشە و هەمیشە ڕاچاوی ئەم جۆرە کارەساتانە لێ دەکرێتەوە. پێش هەڵبژاردن دوو کاندیدی لایەنە حیزبییەکان هاتن بۆ ئێرانە، کەچی لە کاندیدێک ڕسمی هەڵواسی بوو بە عەفارەکەی، نایانێ هیچ شتێ بکا، کەچی پاش هەڵبژاردن یەک بەشەریش لێرە نەما، هەموویان چوونەوە ماڵی خۆیان، تەنها ئەوەی کە زەرەرمەند بوو فەقیر و فەقارات بوو. لە ماوەی ئەمساڵ بۆ دووەمین جارە لافاو باڵەکایەتی بگرێتەوە و بەو هۆیەشەوە بە سەدان خێزان زەرەرمەند بوون، ئەگەرچی چەندان لێژنەی حکومی و پەرلەمانی پێکهێنرا بۆ قەرەبووکردنەوەی هاوڵاتیان، بەڵام حکومەت خەمسار بوو لە چارەسەرکردنی گرفتەکان، کورد گوتەنی، کارێک کەوتە دەستی لێژنە و لێژنەکاری، دەستانی لێ بشۆ. چارەسەر نەکردنی ڕێگاکانی هاتوچۆ لەلایەن حکومەتەوە لە دەڤەری باڵەکایەتی وایکردووە لەگەڵ بارینی بارانی بەلێزمە جارێکتر لافاو دروست بێتەوە و چەندین پردیش داڕماون، بەم هۆیەشەوە ڕێگای چەندین گوند داخراوە و زەرەر و زیانی زۆر بەر هاوڵاتیانی ناوچەکە کەوتووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری باڵەکایەتی.